قوتابیانی بەڕێز، ئێوە و بابەتێکی تری نوێی ڕێزمانی کوردی پۆلی نۆیەمی بنەڕەتی، ئەویش بریتیە لە دەمەکانی کاری ڕابردوو. دەمەکانی کاری ڕابردوو بابەتێکی زۆر زۆر ئاسانە، بابەتێکی زۆر زۆر سادەیە، دەتوانی بە کورتترین ڕێگە یاخود بە کەمترین ماوە تۆ لە بابەتەکە تێبگەی، بەڵام ئەمە تەفاسیل و ڕوونکردنەوەی زیاتری دەدەینێ. تەبعەن دەمەکانی کاری ڕابردوو بابەتەکە گرنگەکەی لەوەیدایە کە هەموو ساڵێک خۆی دووبارە دەکاتەوە لە ڕاهێنانەکان، لە دەستوورەکان، هەتاوەکو پۆلی 12 هەر لەگەڵتدا دێتن. بۆیە وا پێویستە لێ ساکەوە خۆتی لێ مەزبوت و لێهاتوو بکەیت. با بزانین کاری ڕابردوو سێ جارێ. کاری ڕابردوو دەڵێن ئەو کارەی کردەوەیەک نیشان دەدا، باشە، واتە جوڵە و حەرەکەت پیشان دەدا. لە ڕابردوودا ڕووی داوە، پێشتر ڕووی داوە، هەروەها دراوەتە پاڵ کەسێک یان شتێک. یانی چ؟ یانی کردەوەیەکە پێشتر ڕووی دایە، باشە، پێشی قسەکردن ڕووی دایە. ئەو کردەوەیە، ئەو کارە، ئەو جوڵەیە، ئەو حەرەکەیە یان کەسێک ئەنجامی دایە یانی شتێک ئەنجامی دایە. باشە مامۆستا کو شتێک ئەنجام دەداتن؟ ئەمە کار لەسەر ڕێزمان دەکەی. من لە ڕێزمانمە دەڵێن کەپرەکە ڕووخا. ئەها ڕووخانەکە بەسەر چێ هاتێ، چێ ئەنجامی دایە؟ کەپرەکە. بۆیە دەکرێت شتێک بێت، دەکرێت کەسێک بیتن. ئێستا با بێم بزانین کاری ڕابردوو چەند دەمی جیاوازی هەیە، چەند کاتی جیاوازی هەیە. طبعا کاتی ڕابردوو چوار کات و یانیش چوار دەمی جیاوازی هەیە. کو لێک جودا بکەمەوە تەمەشاکە. یەکەمینیان ڕابردووی نزیک، نزیک کە پێچەوانەکە ڕابردووی دوور، ئەو دوو ڕابردووم زانی. سێمینیان ڕابردووی تەواو، چوارمیان ڕابردووی بەردەوام. باشە ڕابردووی نزیک چییە؟ ڕابردووی نزیک تەنها بریتیە لەو ڕابردووەی کە بە لابردنی نونی چاوگ دروست دەبی. یانی ئەگەر ئەتوو چاوگت هەبوو نونەکەی لێ لادا، ئەوەی ماوە دەبیتە چی؟ دەبیتە ڕابردووی نزیک. بۆ نمونە خوێند، لە چ هاتووە خوێند؟ لە خوێندن. خوێندن بەس نونەکەمان لێ لادا، چ ماوە؟ خوێند. خوێند ڕابردووی نزیکی ڕاگەیاندنە. ئەو جارە کڕی، لە چ هاتیە؟ کڕین، لە چاوگی کڕین. نونەکەمان لێ لادا، چ مایتەوە؟ کڕی. کڕی ڕابردووی نزیکی ڕاگەیاندن. فرۆشت لە چی هاتیە مامۆستا؟ لە فرۆشتن. لە فرۆشتن هاتووە، نونەکەمان لێ لادا، فرۆش بیتە ڕابردووی نزیکی ڕاگەیاندن. هێنا لە چاوگی هێنانەوە هات، نونەکە لێ لادە دەبیتە هێنا. خوێندەوە لە چاوگی خوێندنەوە، نونەکەمان لێ لادایە، خوێندەوە ڕابردووی نزیکی ڕاگەیاندن. برد لە چ هاتێ؟ لە چاوگی بردن، نونەکەمان لێ لادایە بوویتە برد. کەواتە هەر کاتێک ئەمە چاوگمان هەبوو نونەکەمان لێ لادا، ئەوەی ماوە بریتە لە ڕابردووی نزیک. ئەوە ڕابردووی نزیک. دووەمینیان ڕابردووی دوورە. ڕابردووی دوور چۆن دروست دەبێ؟ ڕابردووی دوور دەرێ کاکە جان، ئەو ڕابردووی نزیکەی تازە دروستت کرد، ئەو منەو بینەوە، ئێ بووەچی تێبێخە، بووەچی پێوە بلکێنە. کەواتە بە دەستوری ڕابردووی نزیک کۆ بوو دروست دەکرێتن. بۆ نمونە ئەها لە سەرەوە خوێندمان دروست کرد، کو بیکەم لە ڕابردووی دوور بووی پێوە دەن دەڵێن خوێندبوو. باشە کڕی کو دەیکەمە ڕابردووی دوور؟ کڕی بوو. فرۆش کو دەبتە ڕابردووی دوور؟ فرۆشتە بوو. هێنا کو دەبتە ڕابردووی دوور؟ هێنا بوو. برد دەبتە بردبوو. تەمەشاکە ڕابردووی دوور بوو. ها هەردووکیان double واویان هەیە، کەواتە دەتوانم بۆی ڕابزانم کە ئەوەی بووی پێوە لکابوو بریتیە لە ڕابردووی دوور. ئەوە دووەمینیان. سێیەمینیان ڕابردووی تەواو. لە ڕابردووی تەواو دیسانەوە ئیشمان بە ڕابردووی نزیک دەبین. دەڵێن دەستوری دروستبوونی ڕابردووی تەواو بریتیە لە ڕابردووی نزیک کۆ و یان double واو و بزوێنی کورت. بۆ نمونە خوێند double وای لۆ زیاتر لە بزوێنی کورت دەبێتە خوێندووە. باشە کڕی کڕیوە، فرۆشت فرۆشتووە، هێنا هێناوە، برد بردووە. یعنی هەر کاتێک هەر کارێک double واو و بزوێنی کورت یاخود واوەک بزوێنی کورتی پێوە بوو، ئەوە دەبتە ڕابردووی تەواوی ڕاگەیاندن. خاڵی چارەم ڕابردووی بەردەوام. ڕابردووی بەردەوام چییە؟ ڕابردووی بەردەوام دەرێ کاکە گیان. دەیەکی زیادکە لە پێشەوە، پاشان ڕابردووە نزیکەکەی بنووسەوە. بۆ نموونە خوێند، دەی لۆ پێشەوە زیادکە دەبتە دەخوێند. کڕی، دە لە پێشەوە زیادکە دەکڕی. فرۆشت، دە لە پێشەوە زیادکە دەبتە دەفرۆشت. هێنا، دەهێنا. برد، دەبرد. هەر هەموویان بەو شێوەیە دروست دەبێتن ئەگەر تەرکیزکەی. ئەها. ئەوە ڕابردووی نزیک، ئەوە ڕابردووی نزیک، ئەوەش ڕابردووی نزیک. هەموو جۆرەکانی ڕابردوو لە ڕابردووی نزیکەوە دروست دەکرێت. دەوە لە ئیمتحانی وزاری هاتۆتەوە دەڵێ ڕێژەکانی کاری ڕابردوو لە چیەوە دروست دەکرێن؟ ئایا لە ڕەگ دروست دەکرێن، لە چاوگ دروست دەکرێن، یاخود لە ڕابردووی نزیک دروست دەکرێن؟ مامۆستا گیان وەڵاهی لە ڕابردووی نزیک دروست دەکرێن. ئەوە زانیمان. ئێستا بێنە سەر چەند تێبینیەک. تێبینی یەکەم، چاوگی ئەلفی و یائی ئەگەر پاشگری ئەوەی پێوە لکابێ یاخود پاشگری ئەوەی چووبێتە سەر، کاتێک دەکرێتە ڕابردووی نزیک، ناوبەندی ی لە پێشی پاشگری ئەوە دادەنێت. تەمەشای بکە. ئەمە پێنج جۆری چاوگمان هەبوو باشە، ئەلفی، واوی، تائی، یائی، دالی. لێرەدا ئیشمان بەس دەبی، ئیشمان بە چاوگی ئەلفی و یائی دەبی. دەڵێ کاکە گیان ئەگەر هاتوو چاوگەکی ئەلفی و یائیت هەبوو پاشگری ئەوەی چووبێتە سەر، باشە کە دەیگۆڕی لە بۆ ڕابردووی نزیک دەبی چ بکەیت؟ دەبی ناوبەندەکی ی لە پێش ئەو پاشگری ئەوەیە دابنێ. بۆ نموونە ئەوە چاوگی مانەوەیە. چاوگەکی چییە؟ ئەلفیە، واویە، تائیە، یائیە، دالیە. وەڵاهی مامۆستا چاوگەکی ئەلفیە. باش نونەکەی لێ لادا، نونەکەی لێ لادا، ها تەڵەبە نونەکەی لێ لادەی ئەو های لێ دێ. باشە ما ئەوە ئێمە ئەوە کو دەبی دەگونجێ؟ ناوەڵە مامۆستا دێن ستەکەی دێن ها دەڵێ یاک لە پێش پاشگری ئەوە دادەنێ، یا ئەچی ئە لێرە دادەنێی دەبتە مایەوە، ئەوە مایەوە ڕابردووی نزیکی ڕاگەیاندنە. ئەوە چاوگێکی ئەلفی. ئەو جارە چاوگێکی یائی بۆ منە بڕینەوە، ئەوە نونەکە پێشی نونەکەی چمان هەیە؟ یا ئەمان هەیە. باش وەرە نونەکەی لێ لادا دەبتە بڕی. ئەوە باشە، ئەوە بزوێنە، ئەوەش بزوێنە. کۆ دوو پیتی بزوێن بە دوای یەکدا دێن لە زمانی کوردی؟ دەبی چ بکەین؟ دەبی ناوبەندێکی ی زیاد بکەین. دێین چ دەکەین؟ ناوبەندێکی ی لە پێش پاشگری ئەوە زیاد دەکەین، دەبیتە بڕی یەوە، یائی دووەم دەبیتە ناوبەند. ئەوە لە بۆ ڕابردووی نزیک. تێبینیەکی دیکە، ئەگەر چاوگەکە یائی و ئەلفی بێ دیسانەوە ئەوە بۆ ڕابردووی تەواو تەنها نیشانەی وە دادەنێ، بەڵام ئەگەر چاوگەکە تائی و دالی بوو ئەوا نیشانەی double واو بزوێنی کورت دادەنێ، هەروەها واوی دووەم ناوبەندە. تەماشاکە مەبەستەکە چییە؟ دەڵێ هەر کاتێک ئەتوو چاوگێکی ئەلفی یانیش یائیت هەبوو کە دەیگۆڕی لە بۆ ڕابردووی تەواو، ئەتوو تەنها چ دەکەی؟ تەنها نیشانەی وەی لە بۆ زیاد دەکەی. ئەدی ئەگەر چاوگی یائی و ئەلفی نەبوو، ئەگەر چاوگی یائی و ئەلفی نەبوو، واتە چاوگی تائی و دالی بوو، ئەو کاتە تو double واو بزوێنی کورتی زیاد دەکەی. بۆ نموونە ئەوە سووتا. باشە چاوگێکی ئەلفیە یائیە چییە؟ وەڵا مامۆستا چاوگێکی ئەلفیە ئەسڵەکەی ئەوە ئەلفەکە کە دەیگۆڕم لە بۆ ڕابردی تەواو بەس وەی لەوە زیاد دەکەم دەبیتە سووتاوە. باشە ئەو جارە بڕی چاوگێکی چییە؟ ئەسڵەکەی ئەسڵەکەی چاوگێکی یائیە لە چاوگی بڕینەوە هاتیە کە دەیگۆڕم لە بۆ ڕابردی تەواو بەس وەی لە بۆ زیاد دەکەم دەبیتە بڕیوە. ئەوە لە بۆ ئەلفی و یائی. ئەگەر چاوگەکە تائی و دالی بوو، ئەگەر چاوگەکە تائی و دالی بوو، بۆ نموونە چاوگی هاتن، ئەها ئەوە تائەکە کە دەیگۆڕم لە بۆ ڕابردووی تەواو double واو بزوێنی کورتی لۆ زیاد دەکەم دەبیتە هاتووە. ئەو جارە برد چاوگێکی دالیە ئەسڵەکەی لە چاوگی بردنەوە هاتیە، double واو بزوێنی کورتی لە بۆ زیاد دەکەم دەبیتە بردووە، بردووە ڕابردووی تەواوی ڕاگەیاندنە. بەڵام یەک شتێ لێت تێکەڵاو نەبێت تای بەڕێز، تەماشای کە ئەوە بردووە ئەوەش بردەوە، بزان بزان جیاوازەکەیان چیە؟ تەرکیزکە جیاوازەکەیان شتێکی ئاسان، شتێکی گسکۆکەیە. تەماشای کە جیاوازەکەیان ئەوەیە ئەگەر double واو بزوێنی کورتی پێوەلکابوو ئەوە ڕابردووی تەواوە. ئەدی ئەگەر ئەوەی پێولکا بوو خود مشەوش مەکە، ئەو ئەوەیە پاشگرە، چاوگێکی داڕژراوە، نیشانەی ڕابردووی تەواو نییە، لە چاوگی بردنەوە هاتێ، بەس نونەکەمان لێ لادایە. ئەگەر ئەمە بەس نون لە چاوگ لادەین چ لەومان دروست دەبی؟ وەڵا مامۆستا ڕابردووی نزیک. کەواتە خۆم تووشی ڕاڕایی و دوودڵی ناکەم، پێویست ناکا لە ئیمتحانێ سەرم لێ بشێوێنێت. تێبینیەکی دیکە لە ڕابردووی تەواو، ئەگەر چاوگە پاشگری ئەوەی چووبێتە سەر، ئەوا لە نێوان نیشانەی وە و پاشگری ئەوە ناوبەندی ت دادەنێ. تەمەشای بکە، دەڵێ ئەگەر هاتوو ئەتوو ڕابردووی تەواو دروست بکەیت، باشە، هەروەها کارەکە بەخۆی پاشگری ئەوەی پێولکا بوو، ئەو کاتە دەبی ناوبەندێکی تائی لە بۆ زیاد بکەیت. تەمەشای بکە، بۆ نمونە خوێندنەوە، خوێندنەوە ئەوە چاوگێکی دالیە، پاشگری ئەوەی پێولکاوە، بەڵێ مامۆستا، باش، ئەوە خوێند، ئەوەش پاشگری ئەوە، ئەوەش نیشانەی ڕابردووی تەواو double واو بزوێنی کورت. تەمەشا ئەوهای لێ دێ دەبتە خوێن. پێڵم بزانم توانم لۆ بخینەوە. خوێند و ئەوە چیەوە هەر ناتوانین بیخوێنیەوە. دێستەکەی دێی ناوبەندێکی ت ئەلێر زیاد دەکەی دەبیتە خوێندووەتەوە. تەواو ئاسان. ئەها دەبیتە خوێن دووەتەوە. نمونەش دیکە لە بۆ وەرگرین، بۆ نمونە هات، هاتەوە. باش، گوتمان نیشانە ڕابردووی تەواو چییە؟ گوتمان نیشانە ڕابردووی تەواو لە بەری چاوگەشی تایە double واو بزوێنی کورتە. ئێ بابێ ها تو و ئەوەش ئەوە. ئێ کا دەتوانین ئەوەی بخینیەوە؟ ناوەڵا ناتوانین بخوێنیەوە. دێن چ دەکەین؟ دێن ناوبەندی ت ئەلێرە دادەنێن دەبیتە هاتووەتەوە. هاتووەتەوە ڕابردووی تەواوی ڕاگەیاندنە. ئەو جارە چاوگی واوی کاتێک دەکرێت بە ڕابردووی تەواو، باشە، ئەوە بزوێنی وی درێژ کورت دەبێتەوە بۆ وی کورت. بۆ نمونە تەمەشای بکە، ئەوە چاوگی چوون، باشە، چاوگی چوون چەند واوی هەیە؟ وەڵاهی دوو قلی هەیە مامۆستا. باشە، ئەمە وتمان نیشانەی ڕابردووی تەواو چییە؟ نیشانەی ڕابردووی تەواو یان double واوە یان یەک واوە. ئێ ئەوەمان زانی. تەمەشای بکە، کاتێک کە چاوگی چوون کە چاوگێکی واویە دەیکەین بۆ ڕابردووی تەواو، ئەو کاتی واوەکیان نامینێ، باشە، واوەکیان کورت دەبتەوە، واوەکی دیکە زیاد دەبی کە واوێکی ناوبەندە دەبیتە چووە. یعنی بە کورتەکە تقریبا لە نووسین هەر خۆی لێ دێتەوە، بەڵام لە بزوێن و نەبزوێنەکان جیاوازە. باشە، لە بزوێن و نەبزوێنەکان جیاوازە. بوو ئەوە لە چاوگی بوون هاتیە، double واوی هەیە، نیشانەی ڕابردووی تەواویش وەیە. کاتێک کە دەیگۆڕین لە بۆ ڕابردووی تەواو واوەکیان ڕەش دەکرێتەوە، باشە، واوەش کە زیاد دەبێت کە واوێکی ناوبەندە. هەڵچوو ئەویش لە چاوگی هەڵچوون هاتیە، هەڵچوون دیسانەوە double واوی هەیە کە دەیگۆڕین لە بۆ ڕابردووی تەواو واوەکی ڕەش دەکەینەوە دەبیتە هەڵچووە، ئەوەی دیکە دەبیتە ناوبەند. تێبینیەکی تر لە زاری کرمانجی سەروو واتە لە بادینی بۆ ڕابردووی تەواو لە جیاتی نیشانەی وە یە بەکاردێت و لە جیاتی نیشانەی double واو بزوێنی کورت ی یە بەکاردێت. تەمەشای بکە لە بادینی واتە لە زاری کرمانجی سەروو لە جیاتی ئەوەی نیشانەی وە لەگەڵ double واو بزوێنی کورت لە بۆ ڕابردووی تەواو بەکاربێنن، دێن سەکەن یە لەگەڵ یە بەکاردێن بۆ دروستکردنی ڕابردووی تەواو. تەمەشای بکە، بۆ نمونە هێنا دەبیتە هێنایە، دانیشت چاوگێکی تایە دەبیتە دانیشتیە. تەمام. ئەها با جیاوازەکەتان پێ بڵێم. بۆ نمونە هێنا ئەوە ڕابردوو نزیکە، ئەوەش دیسان هێنا ڕابردووی نزیکە. لە زاری کرمانجی خواروو، لە کرمانجی خواروو واتە لە سۆرانی، نیشانەی ڕابردووی تەواو بریتە لە وە. باشە، ئێستا ئەوە زاری کرمانجی خوارووە، بەڵام لە زاری کرمانجی سەروو. ئەوان لە جیاتی ئەوەی بڵێن هێناوە دەڵێن هێنایە. تەواو هەر ئەوەندەیە. ئەمە دەڵێن دانیشتووە، ئەوان دەڵێن دانیشتیە. هیچ جیاوازی نییە. ئەو زاری کرمانجی سەروە، ئەوی دیکەیان زاری کرمانجی خواروە. تێبینیەکی تر لە کرمانجی سەروو لە جیاتی نیشانەی دا لۆ ڕابردووی بەردەوام نیشانەی د بەکار دێ. ئەمە بۆ نمونە گۆتمان کە ڕابردووی بەردەوام دروست دەکەین دەستورەکەی چ بووی ڕابردووی بەردەوامی گۆتمان دا کۆ ڕابردووی نزیک ئەوە دەستوری چییە؟ دەستوری دروستکردنی کاری ڕابردووی بەردەوامە. لە زاری کرمانجی سەروو لە جیاتی ئەو دێی باشە لە جیاتی ئەو دێی چ بەکاردینن؟ ئەوان دئی بەکاردینن دەڵێن د کۆ ڕابردووی نزیک بۆ نمونە. بۆ نمونە ئەمە لە زاری کرمانجی خواروو دەڵێن هات، لە زاری کرمانجی خواروو دەڵێن دەهات. ئەوە لە کرمانجی خواروو واتە لە سۆران. لە بادینی لە زاری کرمانجی سەروو ئەو بزوێنە کورتەی لادەن دەڵێن دهات. وەرگرت دەبتە وەردگرت. تەمام وەردگرت چ جۆرە کارێکە مامۆستا؟ کاری ڕابردووی بەردەوامە لە زاری کرمانجی سەروو. تێبینێکی تر کاری ڕابردوو بە هەموو دەمە جیاوازەکانیەوە بە نیشانەی چی نەرێ دەکرێ؟ بە نیشانەی نا یاخود بە ئامرازی نا نەرێ دەکرێ. تەمەشا ئەرێمان هەیە نەرێمان هەیە. هات ئەرێیە کە بیکە بە نەرێ دەبتە نەهات. بەس نەرێ کرا بەنێ. ئەتوو کوردی پێویست ناکە ئەو شتانەت پێ بڵێی بەڵام هەر وەخۆت بیزانی کاری ڕابردوو بە هەموو دەمە جیاوازەکانیەوە بە نیشانەی نە نەرێ دەکرێ. کڕی بیکە نەرێ نەکڕی. فرۆشتووە نەفرۆشتووە. دەهێنا نەدەهێنا. هاتووەتەوە نەهاتووەتەوە. کڕی نەکڕی. دانیشت دانەنیشت. تەواو هەمووی بە نە نەرێ کرا. تێبینێکی تر کاری ڕابردووی نزیکی دانانی بەم یاسایە دروست دەکرێت. تەماشاکە قوتابی بەڕێز، ئەوانەی کە تازە باسمان کردن چوار یاسایەکە، ئەوانە پێیان دەگوترا یاساکانی دروستکردنی کاری ڕابردووی ڕاگەیاندن. باشە ئێستا ڕابردووشی دیکەمان هەیە پێی دەوترێ ڕابردووی نزیکی دانانی. دانانی چییە؟ ڕاگەیاندن چییە؟ ڕاگەیاندن یانی هەواڵێک بە تۆ ڕادەگەیەنێت تەواو کارەکەی بە تەواوەتی ڕوویدایە. بەڵام دانانی واتە دانانی ئەگەر و ئیحتیمال، لەوانەیە ڕووبدا لەوانەشە ڕوو نەداتن، لەوانەیە ڕوویدابی لەوانەشە ڕووی نەدابی. هەروەها بۆ ئاوات خواستن و هەروەها بۆ بۆ نمونە پێویستی بەکاردێت. باشە یاسای دروستبوونی کاری ڕابردووی نزیکی دانانی چییە؟ دەڵێ کاکە گیان ئەتوو کاری ڕابردووی نزیکی ڕاگەیاندم لۆ بینە بای پێوە بلکێنە با باشە ڕازی بکە ڕابردووی نزیکی دانانی. بۆ نمونە هات هات لە چاوگی هاتن هاتووە نونەکەمە لێ لادا کەواتە هات ڕابردووی نزیکی ڕاگەیاندنە. کو دەیگۆڕم لە بۆ ڕابردووی نزیکی دانانی بای پێوە دەلکێنم دەبیتە هاتبا. هاتبا چیە؟ هاتبا ڕابردووی نزیکی دانانی. کوم زانین دانانیە؟ مامۆستا بای پێوە لکاوە. هێنا بیکەین و ڕابردووی نزیکی دانانی دەبیتە هێنابە. شوشت دەبتە شوشتبە. هەمووی با لە بۆ زیاد دەکەیت.